دوای دەست لە کارکێشانەوەی وەلی کەریمی ڕاهێنەری پێشووی یانەی شێروانە و دەست بەکاربوونی کاروان محەممەد وەک ڕاهێنەری نوێی شێروانە لە ئێستادا ئەو یانەیە لە ئامادەکاری تەواودایە بۆ خوری تۆپی پێی یانە پلەنایابەکانی کوردستان لە چوارچێوەی ئامادەکاریەکانیدا لە یارێکی دۆستانەدا لەگەڵ تیپی تۆپی پێی یانەی شورتەی دیالە لە شاری کەلار یانەی شێروانە میوانداری یانەی شورتەی دیالەی کرد و شێروانە بە ئەنجامی دوو گۆڵ بەرامبەر بە گۆڵێک توانی سەرکەوێت بەسەر یانەی شورتەی دیالەدا. ئەمە یاری دۆستانەیە لەگەڵ شورتەی دیالە یاریەکەین بۆ تاقیکردنەوەی یاریزانەکانە تقریبان دەور دەڕۆژێ ما بۆ ئەوەی دەوری دەستی پێ بکە تاقیکردنەوەی یاریزان بڕێ یاریزانمان هەیە جارێکان شەبا بەهێناومانە بۆ تاقیکردنەوەی ئەوانە بەبداە حنش کوڕنادی شیروانە لە هێلداریەوە سەرەتا ئێمە سوپاسی دەستەی کارگێڕی و یاریزانانی یانەی شێروانە دەکەین. لە ڕاستیدا ئێمە وەک یانەی شورتەی دیالە یارێکی دۆستانە ئەنجام دەدەین وەک ئامادەکاری بۆ خولی وەزارەتی ناوخۆی عێراق. خولی وەزارەتی ناوخۆی عێراقیش خولێکی بەهێزە و زۆرێک لە یاریزانانی هەڵبژاردەی عێراق لایەنەکانی سەر بۆ وەزارەتی داخلین. لە ڕاستیدا یانەی شێروانە تیپێکی بەهێزە و یاریزانی لاوی باشی تێدایە و لە هەمان کاتدا شێروانە پێویستی بە یاریزانی بە ئەزمون هەیە بۆ بتەوکردنی ئێمە ئەم ساڵک یانەی شێروانە خۆمان ئەمەدە کردووە بۆ خولی ناوی کورسان لە ساڵێ پێشتر باشترین لە ساڵێ پێشتر چونکە ئەمە دەور تقریبەن مایەکە بخۆمان ئامادە کردووە و کۆمەڵ یاریزانی لامان سەر خستووە کەوتوانین ئەم ساڵی شاڵا بتوانین کێبڕکەی نازناوەکە بکەین و سەرکەوین بۆ چارگۆشی زیێڕین و کەوتوانین لەوژە ئەنجامی باش بێنین. بە سەرپەرشتی کاروان محەممەدی ڕاهێنەری نوێی شێروانە ئەو یانەیە بۆ گونجاندن و دەرکەوتنی یاریزانە لێهاتووەکانی پێش دەستپێکردنی خولی نایاب چەند یارییەکی دۆستانەی بۆیانەکەی ڕێکخستووە و ئەیەوێ بە پێکهاتەیەکی بەهێزەوە لە نێو یاریگادا دەرکەوێت. سیروان سەعید، کەناڵی ڕێگا، کەلار.